بەخشینی بڕوانامەی بەکالۆریۆس لە چاکسازی گەورانی هەولێر بە یەکێک لە بکوژانی مامۆستا هۆشیار ئیسماعیل لەلایەن وەزیری کار و کاروباری کۆمەڵاتیەوە کاردانەوەی فراوانی لێکەوتۆتەوە. هەمووان دەڵێن کەسێک کە سزاکەی لە سێدارەدانە بەهۆی ئەو تاوانە قێزەونەی ئەنجامی داوە دەبێت سزاکەی جێبەجێ بکرێت، نەک خەڵات بکرێت. بڕیاردەری لیژنەی مافی مرۆڤیش لە پەرلەمانی کوردستان دەڵێت وەزیری کار و کاروباری کۆمەڵاتی هەڵەیەکی گەورەی کرد، دەبوو بچێت بەدەم مانگتوانی بادینانەوە نەوە بکوژێ خەڵات بکات. لەوەش کارە ساتر ئەوەیە بەڕێوەبەری چاکسازی گەورانی هەولێر وتویەتی من لە تۆڕە کۆمەڵاتیەکانەوە زانیومە ئەو کەسە سزای لە سێدارەدانی هەیە. لە کاتێکدا بۆ نمونە زیاد لە 50 کەسی سزادراوانی بادینان مانیان لە خواردن گرتووە، بارودۆخی تەندروستیان ناجێگیرە. لە کاتێکدا سزادراوانی بادینان لەسەر قوتی هاوڵاتیان لەسەر موچەی فەرمانبەران لەسەر بوون داواکاری خەڵکی هەرێمی کوردستانی بەژمێنێتی هەرێمی کوردستان هاتوونەتە دەنگ وەزیر ناچێ بەدوادا چونکە داواکاریەکانیان جێبەجێ بکە بزانێت لەسەر چی مانیان گرتووە خۆی دەبوو لە کاتێکدا هەنگاوی جەوهەری کە بۆ خۆی دەبوو بمێژوو ئەوەی بکردە، بەڵام لە کاتێکدا دەچێ نایاسایی دەکا کە ئەم هەنگاوی وەزیر ناوێتی کە بە تەواوەتی پێچەوانەی یاسایی و پێچەوانەی بنەماکانی مافی مرۆڤ و ڕێنمایەکانی چاکسازیەکان. وەڵامی بەڕێوەبەرەوە بوو کە ئێمە کاتێک بۆ نمونە تەعامل لەگەڵ سزادراوان دەکەین بۆ ئەوەی کە دەرونی سزادراو نەڕوشێ ناپرسین مادەکە چییە، من نەمزانیوە مادەی ئەم کەسە بۆ نمونە سزای سێدارەیە، بۆیە کاتێک ئەم بۆ نمونە چالاکی ئەنجام درام ڕێز لێ نانەکرا کە تۆڕە کۆمەڵاتیەکان بابەتیان بۆ نمونە بڵاو کردووە زانیم کامە سزای لە سێدارەدانی هەیە. 22/11/2016 دکتۆر هۆشیار ئیسماعیل لە بەردەم ماڵەکەی خۆیدا لە هەولێر لەلایەن چەند کەسێکەوە تیرۆر کرا. بکوژی مامۆستاکە سزای لە سێدارەدانی هەیە و یاساناسان دەڵێن کەسێک سزای لە سێدارەدانی هەبێت جگە لە وەسیەتکردن هیچ مافێکی دیکەی نییە، تەنانەت نابێت لە چاکسازیەکانیشدا دەست بەسەر بێت. تەنها لە یاسا کارپێکراوەکانی عێراق و هەرێمی کوردستانیشا تەنها مافی وەسیەتکردنی هەیە، بۆی هەیە وەسیەت بکات لەسەر شتانێک کە لە دەرەوە ئەگەر هەیبێ، ئەگەر نەیبێ بە هیچ شێوەیە مافی نییە، وەکو خوێندن، وەکو بەکارهێنانی تۆڕەکان، وەکو هەندێک زیارات، ئەمانەی هەموو پێویستە تەنانەت لە بەندکردنیشان نابێت لە چاکسازیەکان نابێت، چونکە ئەم حکم دراوە بە مەرگ. ئەم ڕێکارانی کە بەرامبەری وەرگیراون باوەڕم وایە ئەوەیشی زۆر خراپە و نایاساییە. پێویستە وەزیر تیمەکەی ئەوەی پێی دەوترێ چاکسازیەکان ئەوانەی سەرپەرشتیان کردووە، زانکۆ ئەهلیەکار هەمویان پێویستە داوا لێ بدن بکەنی عادەی خۆیان بکەنەوە سەر لە نوێوە هەڵوەشانەوە بکەن بۆ ئەو مامەڵانەی چەند ساڵێکە لەگەڵ و بەندێ کردویانە. کە سوکاری دکتۆر هۆشیار و هاوڵاتیان داوا دەکەن وەزیری کار و کاروباری کۆمەڵاتی و چاکسازی گەورانی هەولێر و ئەو زانکۆیش کە بڕوانامەکەی داوە بە بکوژەکە داوای لێبوردن بکەن و ئەو بڕوانامێش لە بکوژەکە وەربگیرێتەوە، چونکە ئەوە بێڕێزیکردنێکی گەورەیە دەرهەق بە خوێنی بەناحەقڕژاوی ئەو مامۆستا ئاینیە. ڕامیار عوسمان، کەناڵی پێیام، سلێمانی.